ئاگاتان لە بەتەمەنەکانی نێو ماڵەکانتان بێت. ئەوان لە ناو جێگادا ڕادەکشێن، بەڵام خەویان لێ ناکەوێت. نان دەخۆن، بەڵام تێر ناخۆن. پێدەکەنن، بەڵام زۆر خۆشحاڵ نین. دڵە بەفرمێسکەکانیان لە ژێر زەردەخەنەکانیان دەشارنەوە و بەتەنیایی دەگرین. بەتەمەنەکان دووری ئێوە ئازاریان دەدات. پشت لێکردنیان دڵیان تەنگ دەکات. سەرقاڵبوونتان بە مۆبایل و ئامێرە زیرەکەکانتان بێتاقەتیان دەکات. بەتەمەنەکان ئیتر وەک جاران دەسەڵاتیان نەماوە، بۆیە زۆر وریا بن، بەرامبەریان بێباک مەبن. بەتەمەنەکان لە خواوە نزیکترن، ئاگاتان لە دوعاکانیان بێت. تا درەنگی نەکردووە، بەرهەمی خۆتان بسنەوە و بیدورنەوە. کەسێکیان نییە لێیان تێبگات و باسێکی ڕابردوویان بەیەکەوە بکەن. دڵیان بریندارە و خامۆش، ئاگاتان لە دڵیان بێت. ئەو وشانەی کە بەلای تۆ ئاساین، بەتەمەنەکان پێی ڕۆگیر دەبن. ئەو وشانەی لای تۆ مایە ڕۆگیر بوونن، وریا بن، ئەوان پێی دەمرن. بەتەمەنەکان کاتێکی زۆریان هەیە. پێویستیان بە کەسێکە پڕی بکاتەوە بۆیان و گوێیان لێ بگرێت و بیان دوێنێت. بەتەمەنەکان باوک و دایکمانن، باپیر و داپیرانمان، یان هەر کەسێکی تری نزیک لێمان. ئەوانن کە زۆربەی هەستەکانیان لەدەست داوە و پیر بوون. ببە بە بەهار بۆ پاییزیان، با پاییزی خۆت بێ بەهار نەبێت. ببن بە گۆچان بۆ دەستەکانیان، با بێ گۆچان نەکەون. بەتەمەنەکان بەڕێون، خەریکە وردە وردە جێمان دێڵن. من و تۆ جێگەیان دەگرینەوە، ئاگاتان لێیان بێت. سڵاو لە بەتەمەنەکانمان و ئەوانەش کە چاودێریان دەکەن. ئێمە هەمیشە پێویستمان بە وتە و ئامۆژگارییەکانیانە.